گۆشتنیگەی جیاوازترە و باس لە هەڵبژاردنەکانی شارەوانی ئیستانبول دەکەین. بەڕێز بورهان شێخ ڕاوف شارەزا لە کاروباری تورکیا لە ستۆدیۆکانمان لە سلێمانییەوە لەگەڵمانی. بەڕێز بورهان شێخ ڕاوف، سپاس بەوە دەرفەتە. بەر لە هەموو شتێک دەمەوێت پرسیارە بکەم کە ئەم دووبارەکردنەوەی هەڵبژاردنە باسوخواستی زۆری لە تورکیا بەدوای خۆیدا هێنا. ئیدی 45 خولەکی دیکە دەردەکەوێت کە ئەنجامەکە چ دەبێت. پێشبینی ئێوە چی؟ ئاکامی هەڵبژاردنەکە چۆن دەبینی؟ بەڵێ، سەلاو لە تۆ، سەلاو لە بینەرانی خۆشەویستی کەنال کوردستان 24. بێگومان ئەوەی ئەمڕۆ لە تورکیادا ڕوویدا، هەڵبژاردن و دووبارەکردنەوەی هەڵبژاردن، وەکو ئەکرەم ئیمام ئۆغڵوش ئاماژەی پێگا لە قسەکانی هەر لە بەرنامەی ئێوەدا ئەوە یەکەوە لە دوای ئەوەی لە سیوەکی ئازاری ڕابردوودا ئەو هەڵبژاردنەکان لە شارەوانیەکان و هەڵبژاردن ناوخۆیەکان لە تورکیادا کرا، ئەوەی کەوا جێی بشت و مڕ ڕووناکۆکی گەورە بوو، گەورە شارێکی استراتیژی وەکو ئەستەمبول بوو کە گەورەترین شاری تورکیایەوە، پایتەختی مێژووی دەوڵەتی عوسمانیشە بووە. ئەوە مشتومڕی زۆری دەکەوتەوەەوە ئاکامی هەڵبژاردنەکان بەدەست بە دڵی ئاکپارتی و حزبی فەرمانڕەوای تورکیا نەبووە لەسەر تانەوتە شەر و سکاڵای ئەوان. هەرچەنە ئاکامی هەڵبژاردنەکان قوبڵ کرا بوو کە کاندیدی جەهە پەو ئی پارتی کە حزبی خێرە دەرد چوون و دەست بەکاریش بوو دواتر لەسەر تانە و سکاڵای ئەوان هەمومان دیمان ئاکامەکان هەڵ وەشێنرایەوەەوە لە ئەمڕۆدا ئەو هەڵبژاردنە دووبارە کرایەوە. ئەوەی کەوا ناوەندەکانی پێش بینی و چاودێری باسی دەکەن ئەوە یەکەوە لەوەیە کەسێکی مەسەن وەکو ئەکرەم ئیمام ئۆغڵو کە تاکو ئەم هەڵبژاردنە سەرۆکی یەکێ لە شارەوانی فەرعیەکانی ئەستەمبول بووە، کەسایەتێکی هێندە کاریزما و دیار نەبوو لە بەرامبەر ڕکابەرەکەیدا کە بیناڵی هەڵدرم دووەم کەسایەتی ناو حزبی فەرمانڕەوا ئاکەپەیەوە پێشتر سەرۆک وەزیران بووە، سەرۆک پەرلەمان بووە، وەزیر بووە لە زۆر لە کابینەکانی ئاکپارتیدا کە کەسێتێکی دیارە لە ئاسی تورکیا. بەڵام سەرکەوتنی ئەو جاری تر بە فەرق و جیاوازێکی کەم بەدەستی هێنا. ئەم جیاوازە ئێستەی کە ئەوەی لە ماوەی ڕابردوودا ئاکامەکانی هەڵبژاردن و ئەو هەڵمەتە بانگەشەی کەوا دژ بە ئەکرەم داود ئۆغڵو ئیمام ئۆغڵو کرا، ئەوە بووکەوە خۆی واپیشاندا زوڵمی لێکراوەوە. ئەمی لەو کەسە بچکۆلەوەی سەر لە میدیاکاندا هەچەنە ئەکەپە و هەڵمەتی بانگەشەکانم لە جاری دووەمی بانگەشەکانە هەوڵی ئەوەیانداکەوە زۆر ناوی نەهێن و زیاتر گەورەی نەکەن. بەڵام ئەو وەکو ناوەندەکانی چاودێری و ڕاپرسی باسی دەکەن لە تورکیا ئێستا ئەو تەجاوزی حزبەکەی خۆیشی کردووەوە، کەسێتی و ناوەندێکی زۆری دەرکردووەوە. ناوەندەکانی پێشبینی بۆی دەچنکەوە ئەکرەم ئیمام ئۆغڵو هەرچەندە بە فەرقێکی کەمی بێ لەوانەیە پێش بیناڵی یەڵدرم بکەوێت. بەڕێز بورهان، دەنگی کورد یعنی گرنگە لە ئێستادا، هەم ئۆپۆزیسیۆن هەم پارتی دەسەڵاتدار زانی بۆ داناوە کە دەنگی کورد گرنگە. بەڵام ئەو پێتان وایە ڕۆڵی کورد لە یەکلاکردنەوەی ئەو هەڵبژاردنە چۆن دەبێت؟ بەڵێ، بێگومان ڕۆڵی کورد کاریگەرە و یەکلاکەرەوەیە. هەرچەندە ئەستەمبول شارێکە وەکو بیناڵی یەڵدرمیشی دەوتی دەکەین بە شارێکی جیهانیوە، دەتوانی بڵێ ئەستەمبول تورکیای بچکۆلەیە لە هەموو پێکاتەکانی تورکیا، لە هەموو ئەتنیکانی تورکیا لە لەو شارە بە حکمی پێگەی ئابووریەکەی کە شارێکی گەشتیاری گەورەیە و کار و کەسابەتی دیای خەڵک لە زۆر شوێنی تورکیاوە لێکم دۆ بەتایبەت هەمومان دەزانین کە ڕەوەندێک و جالیەکی کوردی زۆر لە ئەستەمبولدا دەژین. نزیکەی 5 ملیۆن کەسە لەوانێ بەکو باز دەکەی ملیۆن و نیوەک تا 2 ملیۆن دەنگدەری کورد لەو شارەدا هەیە. دەنگی کورد زۆر کاریگەرە بۆ یەکلاکردنەوەی ئەم هەڵبژاردنەوە. هەڵبژاردنی پێشوش کە ئیمام ئۆغڵو دەرچوو هەر بێگومان پشتیوانی کورد وایە کرد کە ئەو پێش بکەوێ بەسەر و سەر بکەوێ بەسەر ڕکابەرەکەی دیار. ئێمە لە هەڵمەتەکانی بانگەشەی هەڵبژاردنی ئەم دوای شابینیمان هەرچەنە هەڵبژاردن لە ئەستەمبول دەکرا، بەڵام دەمان بینی بانگەشتەکانی هەڵبژاردن لە دەرەوەی ئەستەمبولیش دەکراوەی بیناڵی یەڵدرم زۆر لە شارەکانی باکووری کوردستان گەڕاوە چوو لە دیار بەکر کە پایتەختی باکووری کوردستان و گەورە شاری باکوورە بە ناو شەقامەکانی دیار بەکردا سووری خواردووە. چەند گوشەیەکی بە کوردی لەگەڵ هاوڵاتیانە قسەی کرد ناوی کوردستانی هێنامانە کاریگەریان دەبێوانی هەستیان کردووە کە کاریگەری دەبێت لەسەرەوەەوە دیار بەکر و شارە کوردستان کە زۆر لە
ڕەوەندەکانی لە ئەستەنبوڵدا مافی دەنگدانیان ڕۆڵیان دەبێت لە یەکلاییکردنەوەی ئەم ململانی قورسی کەوە ئایندەی تورکیاش یەکلایی دەکاتەوە چونکە باس لەوە دەکەین جنابت کە ئایندەی تورکیا یەکلایی دەکات ئەو ڕستەی کە جنابت بەکارتێنە هاوسەرۆکی هەیدەر پەروین بوڵدانیش لە کاتی دەنگدان وتی کە پێویستە داهاتووی تورکیا بگۆڕدرێت داوای هەڵبژاردنانە ئەنی پێت وایە ئەو هەڵبژاردنە چۆن دەتوانێت داهاتووی تورکیا بگۆڕێت چۆن دەتوانێت وەگەوەی ئێوە ئاماژەتان پێدا ئایندەی تورکیا بەرەو گۆڕانکاری بێرێ بەڵێ بێگومان لەبەر ئەهمیەتی ئستراتیژی ئەستەنبوڵ ئەوەی دەبینین مەسەلەن یەکێکی وەکو ڕەجەب تەیب ئەردۆغان کە لە 94 بوو بە سەرۆک شارەوانی ئەستەنبوڵ دوایی ئەبێ بە سەرۆک وەزیر و بێ بە سەرۆک کۆماری تورکیا ئەوەش ئەگەر هەر لەوە حسابی بۆ دەکرێت لەبەرەوە ڕەجەب تەیب ئەردۆغان خۆشی هەر لە هەڵمەتەکانی بانگەشەی پێشوودا ئاماژەی بۆ داوتی ئەوەی حکمی ئەستەنبوڵ کات یعنی حکمی هەموو تورکیا دەکات و ئەوەی کە ئێستا پێشبینی دەکرێت ئەگەر ئەکرەم داود ئیمام ئۆغڵو لەم هەڵبژاردنی ئەمڕۆدا سەرکەوتن بەدەست بێنێ بۆ 2023 وەکو میدیاکانی تورکیا باسی دەکەن دەبێت بە ڕکابەری هەڵبژاردنی سەرۆکایەتی سەرۆک کۆماری ئێستا لەبەر ئەوەیە بە گرنگ و بە ئەهمیەت سێ دەکرێت ئەستەنبوڵ کان ئێوەش ئاماژەتان پێدا بە پێ و ڕاپرسیانەش کە لە ناوخۆی تورکیا کراوە جارێکی دیکە ئەگەری زۆر هەیە یعنی ڕاپرسیەکانە کە دەگوترێ کاندیدی جەهاپە سەرکەوێتەوە ئەگەر کاندیدی جەهاپە سەرکەوتن بەدەست بێنێ لە ڕووی سیاسیەوە چ پەیامێکی دەبێت بۆ پارتی دەسەڵاتدار بەڵێ بێگومان ئەبێ پارتی دەسەڵاتدار بەخۆیدا بچێتەوە و ئەوە ئەگەر ئاکەپ لە ڕابردوودا و لە 17 ساڵی ڕابردوو دەسەڵاتداری دایمە دەزانین لە دوای ساڵی 2002 حیزبە دەرکەوتووە هەموو هەڵبژاردنەکانی تورکیای بردووەتەوە و لە بیدایەت و سەرەتاکانی حکومڕانیە ڕۆڵێکی کاریگەریان بینیوە لە بژاندنەوەی ئابووری تورکیا و خزمەتگوزاری و هەوڵدان بۆ چارەسەرکردنی کێشەی کورد لە ناو تورکیادا ئەمانە هەنگاوی باش بوون بەڵام دەبینین لە دواتر و لە چەند ساڵی دوای حکومڕانیاندا بە تایبەتی لە 2014 بەدواوە لەو پرسانە پاشەکشەیان کردووە چ مەسەلەی ئاشتیان لە تورکیادا بە چارەسەرنگەیان و خزمەتگوزاریەکان کەم بۆتەوە تورکیایان لە ئەو سیاسەتی کە خۆیان بانگەشەیان بۆ دەکرد زیرۆ پرۆبلم بۆی کەوا سفر کێشە لەگەڵ هەموو دەرودرا و سیەکان و لەگەڵ ئەقلیم و ناوچەکەدا ئێستا ئەوان بە زۆر لە کێشە و ململانیەکانی ناوچەکە گلاون لە سووریا لە شوێنەکانی تر کە ئەمانە خزمەت بە تورکیا ناکاوە کاریگەری نگەتیفی لەسەر ئابووری تورکیا بۆ دەبینین پارە و دراوی تورکی زۆرێک لە بەهاکەی لەدەستداوە کێشە سەری هەڵداوە چارەسەری کێشەی کورد نەکراوەمانە ئاماژەیەکە بۆ ئەوەی کەوا ئەگەر ئاکەپە بەخۆیان نەچێتەوە ئەگەر ئەمڕۆ ئەستەنبوڵی لەدەست دەچێت لە هەڵبژاردنەکانی داهاتووە دونیە پێگە و سەنگی زۆردا بەزێت بەڵێ بەڕێز بورهان ڕەوف شارەزا لە کاروباری تورکیا لە سلێمانیەوە لەگەڵمان بووی زۆر سپاس بۆ دەرفەتە